بەهۆی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆناوە ئەمساڵ کەرتی گەشتیاری زیانی زۆری بەرکەوتووە، لەم کاتەی ساڵ کە بە وەرزی زێڕینی گەشتیاری دادەنرێت، ناوچە گەشتیارییەکانی قەزای سۆران و ڕەواندوز گەشتیاری کەمتریان لێ دەبینرێت و ئەوانەی ڕوویان لەم ناوچەیە کردووە تەنیا گەشتیاری سنووری پارێزگای هەولێرن. دۆخی کۆرۆنا بەڕاستی کاریگەری زۆر نەرێنی خستە سەر کەرتی گەشتیاری لە هەموو تەواوی جیهان و بەتایبەتیش هەرێمی کوردستان و ناوچەکەی ئێمە کە بە حوکمی ئەوەی 80% ناوچە گەشتوگوزارەکانی پارێزگای هەولێر پێکدێنی وای کرد خەڵکێکی زۆر بێکار بێ، کارمەندێکی زۆر بێکار بێ. خاوەنی شوێنە گەشتوگوزارەکان تووشی زەرەر و زیانێکی یەکجار زۆر بن. ئیشاڵا ئەو دۆخە بە کۆتا بێتن بۆ ئەوەی جارێکی دیکە ئاهێک بە بەر دۆخی گەشتوگوزاری بێتەوە. بەهۆی ڕێکارەکانی ڤایرۆسی کۆرۆنا و داخرانی ناوچە گەشتیارییەکان و خراپی بارودۆخی دارایی هاوڵاتیان، زیاتر لە 1000 کرێکار لە ناوچە گەشتیارییەکانی دەڤەری سۆران بێکار بوون، خاوەن ناوچە گەشتیارییەکانیش داوا دەکەن حکومەت ئاسانکاریان بۆ بکات، وەک قەرەبووکردنەوەیەک باج لەسەر ناوچە گەشتیارییەکان کەم بکاتەوە. کاتێکدا من لە ساڵی پارە لەو کاتەیادا کە نزیکەی 35 کارمەند لەو شوێنەدا گەشت کاریان ئەکرد، ئێستا تەنها دوو کارمەند ماوە. سەرباری ئەوەش پێم باشە حکومەت بیر لەوە بکاتەوە کە ڕێگا چارەیەک بۆ تەعویزکردنەوەی بەشێک لە زەرەرمەندی ئەو شوێنە گەشتیانە بەوەی کە بیر لە کەمکردنەوەی باج و هەروەها بەخشینی خاوەن شوێنەکان لە مەسەلەی کارەبادا بکاتەوە کە تا ئێستا هیچ ئاماژەیەک نییە بەوەی لەو شوێناندا خۆش ببن. بە نسبەت ئەمساڵە کاریگەری 100% لە شوێنەکەمان بووە بەهۆی نەهاتنی ئەم گەشتیارانەی کە لە ناوەڕاست و خوارووی ئێراق دێن سەردانمان دەکەن ئەمساڵە تەقریبەن بڵێم ئەوە هەفتەیەکە شوێنەکەمان کرایتەوە ئەمساڵ هەمووی قەپات بوو لەمەشدا زەرەرێکی زۆرمان پێگەشتووە یانی ساڵانە ئێم لەم وەرزەدا گەشتیارێکی زۆر دێت سەردانی ئێرە دەکات. هیوادارم حکومەتی هەرێمی کوردستان ئاوڕێک لەو شوێنە گەشتیارەکان بداتەوە قەرەبوومان بکاتەوە ئەمساڵ زەرەرێکی زۆرمان کردووە عەڕەب لە جنوبەوە داخیل نابێت زۆر زۆر کارمەندمان هەیە ئەمە پێشان ئەلێرانە چوار پێنج کارمەندمان هەبوو ئێستانێکە دوو کارمەندمان هەیە کەممان کردوێتەوە ئیشەکەش بەس جومعانە. ئەگەرچی سۆران و ڕەواندز و چۆمان 80% ناوچە گەشتیارییەکانی سنووری پارێزگای هەولێر پێکدەهێنن، بەڵام بەهۆی ڤایرۆسی کۆرۆنا و ڕێگریکردن لە هاتنی گەشتیاری خواروو و ناوەڕاستی عێراق و پارێزگاکانی هەرێم بۆ ناوچە گەشتیارییەکانی دەڤەرەکە، وایکردووە ئەمساڵ جموجۆڵی گەشتیاری لە هاوینەهەوارەکانی ناوچەکە تەواو سست ببێت. لە ئەنجامی ئەوەشەوە داهاتی گەشتیاری بۆ ئاستێکی بەرچاو دابەزیوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.